زۆر باشە، ئێستا ئەمە لێرە دە باسی ستیتفۆڵ ویجی دەکەین. بزانین ستیتفۆڵ ویجی چییە؟ لەوانەکانی پێشوو ئەمە کار لەسەر ستیت لێسمانە کرد کە ئەمە بریتی بوو لەوەی کە بەبێ ریفرێش بوونەوە ئێمە ئیشەکانی خۆمان بکەین و ستاتیک مێسۆدێکی شەواتە ناتوانین ئێمە بیهیڤەر لێرە ئیش پێ بکەین، واتە جوڵە بێ بۆن منە کلیکمان لەسەر ئەمە کرد شتێک بێت و بۆن منە زیاد کرێ کەم کرێت. ئەمانە هەمی بە ستیتلێس ناکرێن، بۆیە ئیشمان لەسەر ستیتفۆڵ ئەڕوات. ستیتفۆڵ ئەگە لە خواری خوار و ئێمە باسێکی بکەین لەسەر کلاسەکەی ئێستی فۆڵ بنووسە، پاشان تا بێ بکە بۆن منە مای ئاپ سەریکە کلاسێکمان دروست کردووە بە ناوی مای ئاپ. ئێکستێندی چی کردووە ستیتفۆڵی کردووە کە ئەمە لە ناو فڵاتەرا هەیە. ئەم ستیتفۆڵم کلاسە لە ناو فڵاتەرا هەیە. پاشان لێرەدا ئۆڤەڕایدی کردووەوە، پاشان لێرەشدا ئۆبجێکتێک مێسۆدێکی فات ئاڕۆی دروست کردووە. لێرەداگە دیقەت بێ کلاسێکی تری دروست کردووە بە ناوی مای ئاپ ستیت جاستێکە لە کلاسی مای ئاپ. ئەم ئێکستێندی چی کردووە؟ ئێکستێندی ئەم کلاسی کردووە، واتە ئەمە جۆینە بەم کلاسەوە. پاشان لێرەدا بولدی کردووە و لێرەشدا ئێمە ویجیتەکان ئەنووسین. وە کاتێک لێرەدا ویجیتەکەمان نووسی و دامانە ئەتوانین تەعامول بکەین لەگەڵ ستیت لەگەڵ ویجیتەکان و بیهیڤەریان بینێ. ئێستا ئێمە چۆن توانین ئەم ستیت لێسە بگۆڕین بۆ ستیتفۆڵ؟ کلی لەسەر ئەم ستیت لێسە بکە و پاشان ئەم گڵۆپە بکە. پاشان لێرەدا نووسراو کۆنڤێرت تو ستیتفۆڵ ویجیت. تا ئێتر تۆ پێویست ناکات زیاتر لەوە بزانیت. ئێستادا چی کردووە ڕاستەخۆ کلاسێکی دروست کردووە بە ناوی هۆم کە ئەو ستیت لێسە بووی پێشتر، و لەگەڵەوەشدا کلاسێکی تری دروست کردووە ئێکستێندی ئەم کلاسی کردووە و ئەم کلاسەش لە ناو مەینا بانەکرێتەوە. کەواتە ئێستا ئێمە ئیش لەسەر ئەم کلاساکەین کە ئەم کلاسە چیە ویجیتەکانی تیە، و لەگەڵەوەشدا ستیتفۆڵ هەروکو ستیت لێس ڕیفرێش بوونەوەی تیانی یانین لێرە ڕیستارتی کەینەوەیان شتێ. ئێستا ئێمە بۆ منە کلیکمان لەسەر ئەم باتنە کرد. باشە، ئەگە کلیکمان لەسەر ئەم باتنە کرد بە ئەم 14 دۆلارە زیاد کرێ. سەرەتا ئێمە ڤاریبڵی دروستەکەین بۆی کە ئەم داتایی تیابێ، کەواتە داتاکە بە شێوازی ئینتیجەر دۆلار یەکسانە بە یانە توانین بە شێوازی دەبڵ دۆلار بۆن منە 14.0. ئەم دۆلارە چۆن پشانوێینەوە لێرەدا؟ ئەچینەوە ئەو ویجدی کە ئەو تێکستیتیە، ئەمە ویجدەکە کە تێکستیتیە شێوازی سینگل کۆتیشن یا دەبڵ کۆتیشن کێشەمان نیە، ئەمە وەکو دارت سێریکە. پاشان دۆلار ساین دۆلار بەم شێوازە ترەو کێشە دروست ناکەن و ئاتوانی بۆ نمونە دۆلار ساینەکەش دابنی ئەوە شێوازە. یعنی هیچ کێشە دروست ناکە. ئەو ستەیتانی کە سنتاکسانی کە پێشتریش خوێنمان لە دارتە تۆ توانین بۆ شێوازەش بیکەین. کاتێک ئێمە کلیکمان لەسەر ئەم باتنە کرد، با بۆ ئەم چواردە ببێ پانزە. کوا باتنەکە؟ باتنەکە وەرە، ئەمە ڕایسید باتن، ئەمە ئۆن پرێس، واتە کاتێک کلیکی لەسەر کرد ئەلە براکێتەیە بنووسن دۆلارەکە کە ڤاریبڵەکەیە بۆن منە پلاس پلاس یان بۆن منە زاید یەکسانە بە دۆلارەکە و کێشەنە بۆنە دۆلار پلاس پلاس، واتە دۆلار زاید یەک. باشە، بەڵام لێرەدا ئەگە کلیکی لەسەر کەین ئیش ناکات. ئەبێ لێرەدا ئێمە مێسۆدێک دروست کەین بڵین ستیت سێت ستیت بەم شێوازە، پاشان دۆلارەکە دایانین. ئەمە چی بوو ئەم سێ ستەیتە؟ کاتێککە بمانێ ئێمە دۆلارەکە زیاد کەین، ئەمە ڤاریبڵی دۆلارەکەیە. سێ ستەیت ئەڵێ چی؟ ئەڵێ تکایە، ها سێت یەکە سێت واتە ڕیبیولدی کەرەوە بۆ نە ئەڵێ چی؟ ئەڵێ ئەمانەم بۆ بهێنەرەوە، ئەین دووبارەی ئەکاتەوە بۆ هێنانەوەی ئەم داتایە. کاتێککە هێنامانەوە دۆلار پلاس پلاسەکە. ئێستا ئەگەر 14 15 16 17 18 19 ها زیاده بێت، باشە، یعنی بە سێت ستەیت واتە دووبارە ئەم کۆدانە بخوێنێتەوە. باشە، پاشان دۆلار پلاس پلاس کە واتە
دولار زائد یک بکا واته ام واریبل که چوارده زائد یک بکا بی با پانزه باشان شانزه ایتر زیاده بی تو خود توانی اپریشنی کی بیکر یعنی تی دانی تو کش دروز نکن اما هر با تیز بایی بتوانی اما تی بگین لی چی لی stateful widget بایه هیوا دارم شتی تیگشت بین شتیگی زور اصلا ایتر ایش لسر اما اکین خواتن لگل